ئەو کاتتان باش هاوڕێیان، چۆنن؟ بە هیوام باش بن. هاوڕێیان ئێمەش دین هەندە قسە و باسی خۆمان دەکەین. هەندێک قسە و باسی خۆمان دەکەین ئێستاکە لەسەر ئەو ڕەوشەی. ئێستا دێن دە قسە و باس دەکەین. پارتی تەپلی سەرگەوتن لێ دەدا، خەڵکیش حەق خۆیتی قسە و باسی سەرنجی خۆی دەرببڕی لەسەری. خێربێن سەرچاوی ئێمە، سەرچاوی ئێمە هاوڕێیان. هەر یەک دوو دەقەی تر وەرن براوەرن. بەداخەوە لە کۆڕ ئێستا شەڕ بوو، دوو سێ کەس بریندار بووە. هیوادارین ئەو شەڕانە کۆتایی پێ بێت. هاوڕێیان بیرتان ئەوتم مەسرور و پاڤل بە ئینگلیزی خراپ بە شەڕ هاتن. درێژەی کێشە بۆ ئەو شەڕە دەوەی نێوان نەوەکانی برایم ئەحمەد و ماری مەلا مستەفای. ئارێ وەڵا نەوەکانی ئەوە شەڕەکی منداڵانی دیتتان ئەوانە زوو زوو دەرێن جوێن دەدەن تو ویژدانتان ئەو شەڕە دەوەی نێوان کە لە بۆمە زۆر باشە هاوڕێیان بۆ زانیاریتان یەکجار باشە با بە شەڕ بێن هەموو پۆخڵەواتی یەکتر هەڵبدەنەوە هەموو پۆخڵەواتی یەکتر هەڵبدەنەوە ئەوە ما گەنج بن گەنج دوو کچە بوو بە شەڕ هات برا ڕۆ ئەوەی ئەمە بە پارە دەمان کڕی بە بەلاش فڕێیاندا پارتی و یەکێتی شوان ماڵی برای مەحمەد و ئەوە شوان بۆیە بۆیە جێی دڵخۆشیە هاوڕێیان لێیان گەڕێ هەرچەند ئەو شەڕانە کاتیە ها کاتیە ئەو سەردەم بەسەر چوو قەت قەلەق مەبن کە یانی بتە شەڕی گەورە و ئەوە بەڵام خراپیش نییە بە ماهیەتی یەکتری و هیچ علاجیشیان نیە هەر دەبی پێکەوە بن. بەڵام ئەو خەبەرەی من گوتم پاڤل و مەسرور بە ئینگلیزی خراپ بە شەڕ هاتوونە هەر ئەو عقلیەتە بوو درێژەی پشێشە. پاڤل وەڵامی داوە لە میدیا مەسرور فازل میرانیان تێبەردەتەوە ئەن ماڵی بارزانی فازلیان بەس ماوەیەکی زۆرە بە خۆی و ژنەکەی ئەڤین هوروریان تڕۆ کردیە بەس لۆ ئەو شتانە دەیهیننەوە خۆی سوک و سەلیم کرد یەک بارزانی بزانە نایەت قسە چ بکە بەس فازلی دەینن فازلی دەینن هاوڕێیان ببورن ببورن بە هەندێک سەرنجم نووسیە بەرحاڵ هاوڕێیان لەسەر پارتی تەپلەوە لێدا وەڵاهی یەک ملیۆن دەنگم هینایە لە کاتێکدا بڕوا بکەن لە بەوەم نییە ئینسان دەبێت ئەوە لێکدا پارتی لە دوو پارێزگای لە هەژدە پارێز نۆزدە پارێزگای توانیتی بەس زۆرترین دەنگ بینی ئەویش هەولێر و دهۆکە هەولێر و دهۆکە نۆزدە کورسی لێهینایە بە هەر حەڤدەکەی تر بە هەر حەڤدەکەی کرد هەشنۆیەکی هینایە هەشنۆیەکی هینایە ئەوە چمان پێ دەڵێ بەڕێزان ئەو زۆر گرنگە ئەو پێمان دەڵێ پارتی دەسەڵاتی نەبی حزبێکی دەرەجە سێیە دەرەجە سێیە کە لە هەڵوێستی لاوازترە تۆ وەرە سەیرکە تۆ وەرە سەیرکە هەڵوێست لە سلێمانی یەک بارەگایی هەیە یەک مۆزەفیشی نییە یەک ملیۆن دۆلاریشیان دڵنیام تەرخان نەکردیە کەچی لە پارتی زیاتر هینا لەو سلێمانیەی کە پارتی عمری 79 ساڵە وایان نا سەد بارەگای هەیە 100 هزار چەکدار و مۆزەفی هەیە یعنی پارەی خەیاڵی 6 7 ملیۆن دۆلاری لێ سەرف کرد هەچی هەڵوێستی نەینا. ئەی ئەوە ئابڕوو چوونە پارتی دێ ملیۆنەکەی بە خەڵک پیشان دەدا بەس نایە برێ بابە من لە سلێمانی شکستێکی گەورەم هینایە نایە بڵێ لە کەرکووکێ کە ئەوەندە دروشمی قەومی دەکا یەک دوو کورسی پێ نایەت یعنی پارتی لە مووسڵ حەفت کورسی نابوو ڕووداو لۆ ناوێرن بەعس بکەن حەفت کورسی هەبوو سێی مایە سێی مایە یەعنی پارتی لە ناو شکستێکی زۆر گەورەدا دەژی پارتی لەو شوێنەیە کە ئەرهابی هەبی کە پارەی خەیاڵی هەبی کە سوڵتەی لە دەست بی یەعنی پارەی بە لێشاو فرێدایە بەڵام لە هەموو ئەو پارەی زیاتر ئرهابی هەیە بڕوا بکەن ناچاری ئیجباری ئەگەنا کاچ خۆم لۆ لە کەرکوک و مووسڵ و سلێمانی کە سێ شاری کوردینە بۆ زانێتە ها مەلا مستەفا تەنازول لە 61 و 62 لە کەرکوک مووسڵ کرد مووسڵیش وەکی کەرکوک بوو بەشێک بوو لە خاکی کوردستان هەموو کات پارتی حەوت کورسی هینا ئەوە دووەم انتخاباتە پارتی سێ کورسی دەینی. هەر یەزیدیەکان حەیای پارتیان بردی هاوڕێیان کوران گۆ سەیر کەن یەزیدیەکان یا تەعالفی یەزیدی هەیە هەر بەس بە تویتەر و بە فەیسبووکی فەیسبووکی چار کورسیان بردیە ئەوان وازانم خەتە چی لە پەکەکەش نزیکن ئەوانەی شنگال چار کورسیان بردیە پارتی سێی بردیە ئەو حزبە زەبەلاحە ئەو حزبە لە مووسڵ دەزانی چ بوو هەموو کات حەوت هەشت کورسی هەبوو حزبی سوڵتە بوو سێ کورسی لە میدیای پێی شەرمە باس بکە لەو کەرکووکە ئەو هەموو دروشمە بریقەدارە دەبات دەکاتن کاکە وەرە سەیر کە یەک دوو کورسی یەک یان دوو یەک یان دوو ئەو هەموو دروشمە قەومی فڕێ دەدەنە ناو خەڵک وەرە سەیری سلێمانی بکە حزبەک 79 ساڵ عمری 100 هەزار چەکداری 100 بارەگای نازانم هەڵەبجەی ئەوەیە لقی هەیە سلێمانی هیچی گەرمیان و ئەوە هیچ 100 هەزار مۆزەفی هەیە مانگانە بە مەلاین دۆلار هەچ حزبەکەی هەڵوێستی نەهینا کورانچی غالبی نیو غالبی هینایە نیو غالب نیو غالبی هینایە ئێ بە جدیەوە حەیات چون نییە لۆ حزبە چی ئێ باشە یعنی پارتی لە هەولێر و دهۆک ئەگەر ئرهاب و ئرهاب بە پلەی یەکە چکون ئەوە لە شوێنەکانی تر دەسەڵاتی نییە مفلسە لە سلێمانیها لە دهۆک لە کەرکوک لە مووسڵ وەخت خۆی لە مووسڵ دەسەڵات بۆیە ئەو حزبە 1 ملیۆنی چ دەکا بە 19 محافظەی 1 ملیۆنی هینایە کە 80% ئەو دەنگانەی زیاتر 70% ئەو دەنگانەی لە هەولێر و دهۆکە بە تایبەتی کە هەولێر شارێکی زۆر گەورەیە و لە هەولێریش هەوڕیان لە دەرەوەیە دەرەوەی زیاترەوەیە کاکە بە هەموو تەزویری یعنی هەدوێنێ بە هەزاران گەردی و شتەوەی هاتینە بەو هەموو ئرهابەی بە دەیان هەزار چەکداری کەس 100 هەزار چەکداری زیاتر هەیە کە بەشی زۆری لە هەولێر و دهۆکینە بەس دەیان ملیۆن دۆلاری بە حکوومەتی هەرێم و هەموو دام و دەستگاکانی بە هەموو کارمەندەکانی بەو هەموو خەڵکەی بەو هەموو پارەی دەڕگە کورە سیداد بارزانیە مالەوەدان 30 ڕۆژە هەموو ڕۆژە دەسە سۆران هەموو ڕۆژە وەزبەت چی حەیوان دەکڕێ حەیوان حەیوان ئەوە نییە ئەوی دەبنە یەکێتیەکان نەوەی نوێ ئاخر جار پاسەوانی مالەوەدان ئەوەندە بێ سلوک بوو سیداد هەستە پاسەوانی ئەوەی کڕی پاسەوانی ئەوەی چی نەوەی نوێی کڕی ئی کاوەی کڕی پاسەوانیشی دەکڕی هەموو نەوعەکی دەکرد وەردەگرت گرنگ لامەوە بی پارەی ئەو خەڵکیانی ئاو بەلێ شاو ئەڕشت ئی بە جدی کورە دڵی چ دەڕقی ناوەڵا مزگم بە پارتی دەستێتن بە تاقی تەنێ غالب نیو هەنچ سلێمانی پارتی هینایە تخوا شەرم لە خۆتان ناکەن بە جدیمە عەلی ئەمە ساڵە لە هەولێرە 50 هەزار دەنگی هینایە هونەر کۆڕێ هەڵوێست لە بن مەسیفی 745 دەنگیان هینایە بەو هەموو ئرهابەی بەو هەموو پارەی کاکە لۆ دڵم دەتەقی وەڵا زۆر بە شەرەف بمزانی بە بەو نەتیجەی دەرەچی کەمپینم لۆیان دەکرد لۆ هەموو ئەو حزبە معارەزانە چێ پارتی ویستیشی دەرنەچی دەرچوو ئەو ئەحمەد حاجی ڕەشیدیش دەرێن دەرچووە باشە هەرچی پارتی بمانزانی بە وەکو انتخاباتی هەرێم نابی دە هەندە حەملەمان لۆ هەموو دەنگانە دەکرد ئەرێ جدی وانە پارتی لە ملیۆنێک دەنگمینە بەس کاکە لە دوو محافظەی 170 دەنگی ناویش لەبەر ئەوەی لووتکەی ئرهاب هەیە بەویش یەکێتی شکستێکی زۆر گەورەی لە خۆی تۆمار کرد شکستێکی زۆر گەورەی لە ناو سلێمانی 50% بەشداری کرد ئەو 50% 124 دەنگی دایتی 126 دەنگی نەدایتێ بە هەموو حزبەکان بەس بە هەموو ویژدانە برنس ئەوەش عقوبەی سلێمانیە ها عقوبەی خەڵکی سلێمانیە لەو یەکێتی یەکێتی هەشت کورسی هینایە کە سێی بە دەنگی تایبەت و بە ئرهابی نایە پێنجەکەی کەشی هەر دیسان بە ئرهابی نایە یعنی یەکێتی و پارتی حزبی مفلسن ئرهابیان لێ کۆرکەوە بڕوا بکە کورە ئەو پا ئەو حزبە یەزیدیەکان بەداخەوە سیاسەتی پارتی و یەکێتی بە تایبەتی پارتیە کرد کوردی یەزیدی ئێستا دەڵێن بەس یەزیدیمە لە کاتێکدا ئەو زمانی قسە دەکە زمانێکی کوردیە براکەم خۆمان تێیان دەگەین شەبەک دوورکەتنەوە فەیلی کورد دوور کەوتنەوە و ناوچە بەسەرەکان ناوچەی یعنی ئەو کەرکک و مەخمور ئەوانە هەمووی یعنی دەنگ نادەنە هێزە کوردیەکان زۆر کەم براکەم ئەخە سەرکەوتنی چت بەدەستنیار پارتی دەیەوێ بەس بڵێ 1 ملیۆن مینە لە کورسی سێ کورسی کەمی کردیە سێ کورسی کەمی کردیە لە دوو محافظەش 19 هینایە ئەوانی کەی بە هەر هەمووی کورە هەر هەنچیە گرتوی هینایە لە هەر ئەوەیەک هەر هەنچی هەڵوێ ئەنچی هەڵوێستی نەینایە هەڵوێست لە دوو محافظەی پێنجینە وەڵا حەیای پارتیان برد لۆوە ناخوا لۆوە نارێ پارتی لۆ نارێ حەیام چوو. کورە دەزانی چ پارەیەکی خەیاڵی سەرف کە بەس خورشید مام خورشید کورە مام خورشید ئەو ملیۆن ئەو هەموو گۆل کار چەندە قورم ساغ بوو بە شەرەف دەگۆ پازە 20 گۆل گوتیان هەر دوو گۆل چ سەر بڕی لە 12 چی فێڵ کرد. مام خورشید ئەو پارە خەیاڵیان سەرف کرد، چەند ئاهەنگیان چەند زۆرم لێ بەس لە هەولێر و دهۆک ئەویش وەڵڵا ئێرهابیان لێوەر بگیرێتەوە پارتی بڕوا بکەن دەبنە یەکگرتوو، دەبنە یەکگرتوو. بۆیە پارتی چ کەیفی بەخۆ دێتن لەو نقطەی ئەوبی حزبی یەزیدەکان تەعال بەس بە فلێکسیان نەبوو، فلێکس لە مخەیەماتەکان بەس بە سۆسیال میدیای لە پارتیان زیاتر هینایە، لە پارتیان زیاتر هینایە. ئێ ئەو شەرمەزاری نییە لە سلێمانی هەڵوێست لەوی زیاتر هینایە. پارتی بە 79 ساڵی کاک ئەوەی لێ گەورەکەن بە جدی 79 ساڵ بە 100 بارەگا بە 100 هەزار چەکدا مۆزەف ئێ بە 6 ملیۆن دۆلار. ئەی باش ئەگەر ئەوانە مەسەلەن لە دەست هەڵوێست بایە، لە دەست نەوەی نوێ بایە، بە نمونە لە دەست یەکگرتووی بایە، چیان دەکرد بە نمونە؟ کورە بابەوەش ئەوە شکستێکی گەورەیە لۆ پارتی. پارتی دێ دیوەکمان پێشاندا وەکو هاها ئەو دەبە ئاوای دیوە پڕەکەمان پێشاندا، بەس دیوە بە تارەکەی پیشان ناداتن. پارتی لە شکستدا دەژی بە قوربان، ملیۆنێک دەنگی بە 19 محافەزە هینایە، بەو هەموو ئێرهابەی هینایە، بەو هەموو پارەی هینایە، بەوەی کە حکوومەتی لەدەستە، بەوەی کە خەڵکی ترساندیە. ئەوجد ئەوجد کاک خۆم دە بۆ من سێ کورسی شکەم کردیە. تۆ لە دنیای سیاست ئەوە نییە، بەس مەسعود و مەسرور و نێچیر کە حەزیان لێ 1 ملیۆن ماهینا، 1 ملیۆن هەر ئەوەی لێگەداتەوە، بەس لێک ناداتەوە. لۆ لە سێ محافەزەی کوردستان 5 کورسی دەین، سێ بە دوو بە دوو حوتینە. ئەوش لە هەڵەبجەی گومان هەیە دەرن حاکم فاروق دەرچووە بە پشتگیری ئێران بۆ زانیاریتان. یعنی ئێران شانی دایە ها هاریکاری کردیە، دەنگێکی زۆری نا حاکم فاروقە. ئەوە شکستە، ئەوە شکستە. یەکێتیش دەبی مراجعەتی خۆی بکاتەوە بەو سیاسەتە بێعەقڵیەی، بەو سیاسەتە ئەرهابیەی کە بگرە و بکوژەت ناخوا. من دەزانم ناشوێری بە ئاوڕیان بڕوا بکەن، یعنی گرتن و ئەوانە و چ کۆن دەبی، بەس ناتوانانی پاڤل بەردەوام بی بەو سیاسەتە کە دەستی پێکرد. مراجعەی خۆی نەکاتەوە بەس زۆر خراپتر دەبی. دنیای خەڵکی سلێمانی جەماوەری یەکێتی ڕێی پێ نادا، ڕێی پێ نادا. دەبی لەگەر ئەو هێزە و پۆزیۆنە خۆی نزیک کاتەوە، ئەگەنا زۆری پێ ناخواتن. گرنگ هاوڕێیان تۆ حزبە چی وەکو پارتی سەرباری ئەو هەموو ئێرهابە لە کۆڕێ 745 نەکاتیە براکەم. ئەی ئەو شکستە زانی کورەنگۆ دەزانن لە ناو هەولێرە چ دەکەن، نۆرەیە لە بن کۆڕێ 745 نەکاتیە لە کۆڕێ کەم نییە لە بن مەسیفی داخۆ لە مەسیفی چەند کاکە لە ڤیپی ڤیپ شوێنیەوە سیۆن دەدەنگە بەتاڵە کە هەموو وەزیر و مەسئولە هەرە باڵاکانی پارتی سیۆن دەدەنگە دەنگی پێنەدایە. ئێ برا وەڵا ئەوە ئەوە ئابڕوچینە. وەکو گوتمان پارتی دیوە پڕەکەی پیشان دەدا 1 ملیۆن و ئەمەش پێی دەڵێن وەڵای شەرمە لە بۆت. لە کەرکووکەکە ئەوەندە دروشمی قەومی دەدەی، لە مووسڵەک هەر ئەتوو بووی، لە سلێمانیش دەرەقەتی هەڵوێست نەهاتی، دەرەقەتی هەڵوێست نەهاتی. لە ئاستی نەوەی نوێی ئێزرۆ کەیفت بەخۆ دێ. نەوەی نوێ بەو هەموو شکستەی تێدا دەژی، سەرۆکی گیرایە مزایقە یەکێتی ئێوەی لەسەرە، هەرەمچی نەوەی نوێتی نایە. ئێلۆ عەلی حوسێن و ئاریاسین و نێچیر و مەسرور و هەر چەندیان کرد لە سلێمانی فەشەلیان هیناوە. کاچی خۆم ئەتو دیوەکەی خۆت پیشاندەی، ئەمەش دیوەکەی خۆمانتان پیشان دەدەین. ئەوجە لەگەڵ ئەوەی کەسمان حەماسمان نەبوو لەو هەڵبژاردنە، کەسمان کەمپینمان نەکرد و کەوادیری زۆر لاواز بەشداریان کرد. یعنی بە جدیما خەڵکانێکی ئۆپۆزیسیۆنی بەهێز بێتە مەدان و کەش و هەوایەکی دیموکراسی بی پارتی وەڵە دەبی ئەقلیە، بەخوا دەبی ئەقلیە، بەخوا دەبی ئەقلیە. یەکێتیش ئاوای لێ دێتن. یەکێتیش یعنی ئەگەر بە کەرکوچی نەبی زۆر شڕە، بەس زۆر شڕە. قووەتی یەکێتی لە کەرکووکە، لە کەرکووکە. بەهرحاڵ هاوڕێیان هەرویستم هاتم پێتان بڵێم پارتی شانازی بە 1 ملیۆن دەکا. کورە شەرم لە خۆت بکە، لە دروشمە قەومیەکانی مەسعود بارزانی لە کەرکووکێ 2 کورسیت پێ نایە، یەک لە بۆ دوو. لە سلێمانی لە ئاستی نەوەی نوێی کە سەرۆکەی لە ژۆرەیە، لە پشت ئەوەی لە پشت عەلی ئەمەساڵعی مەسعود بارزانی، ها کەیفت بە خۆ نییە لە پشت عەلی ئەمەساڵع و غالبی ئەوان لە پێشەتوونە. بەو 79 ساڵی عمرت بە 100 هەزار چەک مۆزەفت، بە 100 بارەگات، بە 8 ملیۆن دۆلارت لە پشت عەلی ئەمەساڵع و غالبی کەیفت بە خۆ نییە. کەیان بە خۆ دێتن 1 ملیۆنیانی نا. هارانە ویستم ئەمەش بە پارتی بڵێن بابە ئەو حزبە سێ کورسی لە دەستدایە لە سێ محافەزەی کوردستان، کوردستان دەڵێم هەولێر مووسڵ کەرکوک، حزبێکی ئەقەلیەیە، حزبێکی ئەقەلیەیە و لە یەزیدیەکانیش زیاتر دۆڕایە. کاکە یەزیدی بە فلێکس، فلێکسیان نەبوو، بە سۆسیال میدیای لە پارتیان بردەوە. باشە پارتیش کەیفی بەخۆ دێتن. بڕوا بکە ئینتخاباتەکی وا هەبی هەموومان دەی لە پشت ئەو دەنگ و ڕەنگانە دە هەندە ئۆپۆزسیۆن دەنگ دەینی، دە هەندە پارتی شکست پێ دەینین. پارتی ئەوی لەسەری دەژی ئیڕهاب و پارە و بە گەوادی کردن و بە بێ ئەخلاق کردنی کۆمەڵگایە کە ئەو جارە بەش شێری هەبوو بەس خەڵکی کڕی، بەس کەرامەتی خەڵکی شکان دەی هینا سەر تەلەڤیزیۆنی. ئەوجا سێ کورسی دۆڕان، ئەوجا لە سێ محافەزەی دۆڕان، ئەوجا لە پشت غالبیە مەسعود بارزانی لە پشت غالب غالبی لە هەولێری 40 هەزار دەنگی هینایە، لە پشت هونەر کۆڕەی کە لە بن پیلت 400 و ئەوەندە دەنگەی هینایە. باشە 365 کورس دەنگی هینایە لە بن پیلت. شەو شاد.